هێژان بە گشتی لە سەر عێراقێ و ڕەوشا وێ و یا نالەبار di destê grûpên çekdarên labelayên ku hîç bi gotina Fermandarê Giştiyê Hêzên Çekdarên Iraqê nake dipirsim ji hêjayê balyûzê berê Iraqê li Neteweyên Yekbûyî hêjayê Feysel Îstrabadî li Indiana digel me ye. Hêjayê Feysel gelek bi xêr hatî serçava. Iraqeke ku endamê Neteweyên Yekbûyî ye boçî di destê grûpên çekdaran labela her yek li jer ecîndayekê li ser fermana serkirdeyekê dinalît. Eger çi ne? بەڵێ، کێشەکە بە دیدی من لەوەدایە کە میلیشیا عێراقیەکان و گروپە چەکدارانەی کە لە عێراقدا جموجۆڵیان هەیە ئەگەرچی بە شێوەیەکی فەرمی لە ژێر دەسەڵاتی بەڕێز سەرۆک وەزیران محەمەد شیاع سودانیدان کە فەرماندەی هێزە چەکدارەکانن، بەڵام لە ڕووی کرداریەوە لە ژێر دەسەڵاتی ئەو دانین و دەسەڵاتی بەسەر ئەوانەوە ناڕوا. سەرکردەی میلیشیاکان بڕیار بەدەستن، سەرۆک وەزیران بڕیار بەدەست نییە، وەزیری بەرگری بڕیاری بەدەست نییە، تەنانەت زابت و خاوەنی پلەی سەربازی لە سوپای عێراقی بڕیاریان بەدەست نییە. لەم سۆنگەیەوە میلیشیاکانی عێراق، گروپە چەکدارەکان مەترسییەکی زۆر گەورە و ڕاستەقینەن بۆ سەر دەوڵەتی عێراق بە گشتی و هەروەها مەترسین بۆ سەر هەرێمی کوردستانیش. پێویستە حکوومەتی فیدڕاڵی کۆنتڕۆڵی ئەم میلیشیایانە بکات و دەسەڵاتیان بەسەردا زاڵ بکات بە شێوازێک. هێژای فەیسەڵ، حکوومەتە عێراقی چاوە چێتن کۆنتڕۆڵا ڤان گرووپێن چەکدار بکات؟ چ کەرەماخ؟ ئەمە بۆ خۆی کێشەکەیە، کێشەیەکی زۆر سەختە بۆ چارەسەرکردن. هەڵەکە بە دیدی من لەوەدا بوو کە لە دوای شەڕی داعش دەبوایە کە میلیشیاکان و هەروەها گروپە چەکدارەکان و ئەندامانی میلیشیاکان بگەڕێنەوە ماڵەکانی خۆیان و لە ماڵەوە دابنیشن. دەبوایە سوپای عێراقی بە تەنیا مابوایە، سوپای و هەروەها هێزەکانی پێشمەرگە لە پاڵ سوپای عێراقی ئەوانە مابان و ئەوانە بەرپرس بن لە پاراستنی خاک لەگەڵ هاوپەیمانانی نێودەوڵەتی کە ئەمریکا و وڵاتانی دیکەشی تێدا لەو وڵاتانەی کە لە ڕیزی هاوپەیمانان هێزیان لە عێراقدا هەیە. لە دەرەوەی عێراقدا ئەمە دەبوایە بەم شێوەیە بوایە، ئەمە باشترین چارەسەر بوو کە بکرایە، بەڵام بەداخەوە ئەمە چارەسەری حکوومەتی عێراقی نەبوو لەو ساتە، ئێستاش ئەمە کێشەی ئێمەیە و بەدەست ئەم کێشەیەوە گیرۆدە بووین. من پێشم وانییە حکوومەتی عێراق توانای ئەوەی هەبێت کە کۆنتڕۆڵی ئەو میلیشیایانە بکات، ئەمە کێشەکەیە. هێژای ئیسترابادی تو bi lezgîn dibînî li ser ekrana Kurdistan 24 ketayîba Hizbullah ya Iraqî hêrişên xwe bû ser binkên Amerîka helpesirandin anku cemidandin. Tu vê çawa dibînî? Û ji ber çi wiha kir? پێم وایە کە ئەوان ئامانجیان بریتییە لە چوونە دەرەوەی هێزەکانی ئەمریکا لە نێو عێراق. نایانەوێت کە هێزەکانی هاوپەیمانان نەک ئەمریکا بە تەنیا، هێزە هاوپەیمانەکان نایانەوێت لە نێو عێراقدا بمێننەوە، ئەو هێزانەی کە هاوپەیمانن لەگەڵ بەغدا و لەگەڵ هەرێمی کوردستان. هەر هێزێک کە هێزی چەکدار بێت، ئەمریکی بێت، هاوپەیمان بێت، ئەوان نایانەوێت. پێویستە ئێمە ئەوە لە بیر نەکەین، لە حاڵەتی چوونە دەرەوەی هێزەکانی ئەمریکا لە نێو عێراقدا، ئەو کاتەی بە نموونە ساڵی 2011 کشانەوە، دوای ماوەیەکی زۆر کەم داعش سێیەکی عێراقی داگیر کرد و هەڕەشەی لە هەولێر و لە بەغداش دەکرد، ئەو کاتە هەڕەشەی لە هەموو عێراق دەکرد. ئەمە کەواتە چوونە دەرەوەی هێزەکانی هاوپەیمانان لە نێو عێراقدا، لە نێو عێراق کێشەیەکە کە مەترسی و هەڕەشەیە بۆ سەر سەقامگیری و ئاسایشی عێراق. بەداخەوە ئێستا ئەمە ئامانجی ئەم میلیشیایانەیە، زۆر بە دیاریکراویش ئامانجی ئێرانە لە عێراقدا و دەیەوێت ئەمە لە عێراق و لە سووریا و لە لوبنان و لە یەمەن بەدی بێنێت و دەیەوێت بە شێوەی ڕاستەوخۆ بێت یاخود لە ڕێگەی بریکارەکانیەوە بێت دەست بەسەر ئەو وڵاتانەدا بگرێت. جەنابê hewa jî dizanîtin ku hatina DAIŞ'ê bû sê çarekên axa Iraqê û dagîrkirinê sedem bû ku fitwayek ji aliyê Rêberê Bilindê Şîeyan derbikevîtin û bû damezrandina van grûpên çekdar. Lê ya pirsiyar ev e ye, DAIŞ nemaye. بۆچی هەر ڕۆژێ ئەڤ گرۆپێن هەنێ زێدە دبن؟ بۆچی؟ سەدەم چنە؟ وضح سماحة السید بەڕێز سەید سیستانی ئەم کاتە ئەمەی زۆر بە باشی ڕوون کردەوە، گوتی کە ئامانجی لە دەرکردنی فەوتایەکی فەتوایەکی هاوشێوە ئەوە بوو کە عێراقییەکان پێویستە بە خۆبەخشی بچن بەرگری لە نیشتیمان بکەن لە بەرامبەر مەترسی ڕێکخراوی تیرۆرستی داعش، بەڵام جەختی لەوە کردەوە ئەو کاتەش گوتی کە پێویستە عێراقییەکان بچنە پاڵ هێزە چەکدارەکانی عێراق و بچنە پاڵ هێزە ئەمنییەکانی عێراق، ئەو هێزانەی کە فەرمی بەڕێز سیستانی ئەو کاتە داوای نەکرد کە میلیشیا لە دەرەوەی دەسەڵاتی حکوومەتی عێراقی دروست بکرێت و میلیشیا لە دەرەوەی یاسای عێراقی دروست بکرێن، ئەمە. ئەوە بوو کە دەرەنجامی ئەم شتانەوە بوو. بۆیە من وای دەبینم بوونی میلیشیاکان لە عێراقدا پێچەوانەی ئەوەیە کە بەڕێز سەید سیستانی داوای کردبوو. ئەمە ڕای منە. باشە دیسا بلەزگینی لەسەر ئەکرانە کوردستان 24 دبینی ئەمریکا دبێژیتن دڤێ حکوومەتە عێراقێ وان گروپان سزا بدەین کو هێرشێ دکەنە سەرمە ئەڤە ددەمەکیدا هەمان گروپن داخوازا دەرکەتنا یەکجارییا هێزên ئەمریکا و هەڤپەیمانان لە عێراقێ دکەن و حکوومەتە عێراقێ ژی li ser daxwaza wan hatiye deng û gotiye me dest bi guftûgoyê kiriye bo çawaniya nehêlana wan. Her çiqas hindek dibêjin ev e tenê bo razîkirina cadeyê ye. Çawa gelo? هیچ گومانێک لەوەدا نییە کە حکومەتی عێراقی بە تەنیا ناتوانێت کە ڕووبەڕووی میلیشیاکان ببێتەوە، ئەمانە میلیشیای چەکدارن و چەکیان بەدەستە، ئەمە بابەتێکی لێبووەوەیە، حکومەتی عێراق ناتوانێت ئەم کارە بکات، بەڵام وەکو ئێوەش ئاماژەتان پێکرد میلیشیاکان مەترسین بۆ سەر سیاسەتی دەرەوەی عێراق و سیاسەتی دەرەوەی حکومەتی عێراق. هەڕەشە لەو سیاسەتە دەکەن، هەڕەشە لە سیستەمی دەستووری عێراق دەکەن کە دان بە هەرێمی کوردستاندا دەنێت وەکو هەرێمێکی فیدڕالی و دان بە حکوومەتدا دەنێت لە هەولێردا و ئەمانە هەڵدەستن بە هێرشکردنە سەر هەرێمی کوردستان و سەر هەولێر و ئەو ناوچانەی کە لەژێر دەسەڵاتی حکوومەتی هەرێمدان. ئەمە هەڕەشەیەکی زۆر گەورەیە بۆ سەر سیستەمی دەستووری عێراق و سیاسەتی حکومەتی عێراقی بۆ دەرەوە، پێویستە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ڕێکاری توند بگرێتەبەر لە دژی ئەو کەسانەی کە فەرمانی داوە بۆ ئەوەی ئەم هێرشانە بکرنە سەر هێزەکانی ئەوان و ئەو هێرشانەی کە بکرێنە سەر هێزەکانی هەرێمی کوردستان و تەنانەت هێزەکانی دیکەش لە ناوچەکەدا بەبێ ئەوەی ئەم ڕێکارانە لەلایەن ئەمریکاوە نەگیرێنە بەر ئەوا ئەوکاتە حکومەتی عێراقی ناتوانێت کۆنتڕۆڵیان بکات. هێژای بالیۆزی بەرەی عێراق لە نەتەوەێن یەکبوویی فەیسەڵ ئیسترابادی گەلەک سپاس.